روژی دازدەیە مانگی تەشرینی دووەم 2012 عبدالرەقب یوسف پرسیارێکی لە شێخ مەحموودی شێخ کاکە حەمەی شێخ عەبدولکەریمی شەدەلە دیکە. شێخ مەحموود، دەیتوانی وەسفی خانو و شوێنی حەمەسوور و کۆمەڵگاکەی بوو من بکێ؟ شێوەی تەلارسازی چۆن بوو؟ شێوەی تەلارسازی ئەوان چەند پیاوژن بوون؟ هەمووی پیاوژن مەسەلە خودە درێژەکە دەرگای لە چ جیهەتێک بوو؟ لە جیهاتی چۆرم ئەوان ژوورێکی میوانیان هەبوو، ئەوە ژووری میوان بوو، ئیستیقبالی میوان و ترکە خەڵک هە لەوێ ئیستیقبالە کرا کاکە حەمە و کە حەسەن بەتایبەتی ئەوان کە میوانە بۆ ە زۆر هاتن لەگەڵ میوان و شت دانیشتن. ئیتر قینێکی گەورە بوو، حەوشەیەکی گەورە بوو، هەر چوار دەورەی دیوار کرا بوو. ئەو منتەقەی گەرمێنش خۆی دەزانی هەر بە خشتی خوڕ ئەیکەن و سواقیێتن. بەڵێ، لە دوای ئەوە خانۆکانیان هەمووی وەکو مەسەلە بڵێن مەساحەی وەکو یەک بوو. بۆمونە بڵێن ژورێک پێنج بە چوار بوو، هی هەموو پیاوژنەکان هەموو ژوورەکانیان پێنج بە چوار بوو. یانی بە تاکید پێنج بە چوار؟ بەڵێ، یعنی بڵێن تەقریبەن ئەوەندا بوو، یانی تەقری تەخمینەن. ئێ تو وەختە بە مەتر نەئەگیرا، بەڵام تەمام تۆ وا دانی بەڵێ پێنج بە چوار بوو. هەموو چەند پیاوژن بوون، ژوورەکانیان هەموو وەک یەک. یانی لەسەر تەرزێ گەرمیان خانو کە تو دچی ناوەوە ئیتر دەبێتە حەوشەکی گەورە، چۆر دەورەکەی وەکو شوورە هەموو هودەنە. بەڵێ، ئەوە بوو. بەڵێ بەڵێ، ئاوا بوو. جا لە دوای ئەوە کە هەموو ژوورەکان تەواو بوو، جێمیوانە نەبوو ژووری. بەڵێ بەڵێ، دە بڵێ بڵێ بڵێ. یانی دەرگاکەی لە جنوب بوو، شیمال بوو، شەرق بوو، غەرب بوو؟ دەرگاکەی ڕوو ناودیەکە نەبوو مالیکا مستەفا علیوانی مال حکاکە حەمە تەقریبەن بڵێ تەقریبەن ئەشوبهەیە سەر بڵێ ڕۆژ ئاوای بڵێن دەستی چەپی ڕۆژ ئاوا خواروی ڕۆژ ئاوا، یعنی باشووری ڕۆژ ئاوا جنوب دەرگای دەرگای ڕئیسی سەرەکی لە جنوبی ڕۆژ ئاوا بوو. تو بۆ من بپرسم، وەختێ دەرگاکە گەورە بوو چەند پاند بوو دەرگای سەرەکی؟ دەرگاکە زۆر گەورە بوو، حەزکردە پیکا بوو، تەراکتەر وشە دەتوانی بچێتە ژوورەوە. دەچوتە ژوورەوە، مەتر و نیوێک دوو مەتر گەورە بووە؟ نا، لە دەرگاکە سێ مەترە بوو. فراوانی سێ مەتر دەبوو؟ هە بەڵە بەڵە، فراوانی سێ مەترە بوو، دوو دێری بوو. بەرزیەکەژی هەر سێ مەتر دەبوو تەقریبەن، سێ مەتر دوو مەتر و هەشتا ئەوانە. دەرگا لە بەری هەبوو؟ بەڵە بەڵێ، دەرگای دوو دەری پێ بوو. دەرگای داری دوو دەری دە باشە باشە. وێجە وەختێ تو چوبای ژوورێ، دیوانخانەکە دکەتە چ دەست؟ دیوخانەکە تەقریبەن کەوتە دەستی چەپ. دەچووی ژوورێ، ژوورێ دکەتە دەستە چەپ. یانی دەستێ بەلای شیمالەوە؟ ئەی تەکیەکە جێگەی دانیشتنی ئیعتیادی و ژن و مرد و حەمەسوور پێکەوە حەتا سەعات دازدەی شەو ئەوە دەکەوتە کوێ؟ ئەو دیریژە ئەوەش هەر لە تەنیشتی ئەوە جێگەیشی تایبەتی بۆ خۆیاندامنیشتنە، گەرمیوانیان نەبووایە. ئەوە دکەتە چ دەستی دەرگا ئەو شوێنە؟ تەقریبەن ئەوی شەر لە تەنیشتی ئەوە بوو، هەر کاتێ ژوورەوە لە دەستی چەپ لە تەنیشتی ئەو ژوورەوە. لە تەنیشتی دیوانخانەکە بوو؟
بەڵام دەرگاکانیان لێک دوور بوو ڕوو پشتی ئەوان بوو. کامەیان زیاتر نزیکی دەرگای سەرەکی بوو میوانەکە. میوانەکە هەر دووش درێژ بوون. بەڵێ دوو قاعێ درێژ بوون. بەڵێ یانی تو دەڵێ هەر دوو یانی نە دیوان بڵێ تەکیەت کەوتووەتە دەستی ڕاست، هەر دوو لە دەستە چەپ بوون وەختی چوو بۆن ژوورێ. بەڵێ بەڵێ دەستە چەپ بوون. ئەو جا هودەکان هەموو کەوتو بوونەتە بەرامبەریان، وانە بەرامبەریان لە سێ لایە. بەڵێ بەڵێ دار ماداری حەوشەکە و هۆدانە. طبیعی ئەوە تیرازی گەرمیانە. بەڵێ تیرازی گەرمیانە. یعنی هەموو وا بوو هەر ژنو. بەڵێ لەبەردەمی ماڵەکەشیان ئەوە جێگەی مانگا و بزن و حەیوان و شتیان هەبووە لەوە بوو جیا بوو لە ماڵەکەیان جیا بوو. ئەوانەش خانیە جیاجیا بوون. بەڵێ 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 هەتا گەراجیشیان هەبوو تەراکتەر و ئەی حەمامەکە. ئەی حەمامەکە بەڵێ حەمامیان نەبوو. بابا حەمامان هەبوو چۆن حەمامان هەبوو دایانە خست. بەڵام من ئەو وەختە تەمەن نەچوم سەیری کەم و ئەوە بکەم چکە ئەوەنیە وەکو لە ڕوو نەهاتووە. یانی ئەو حەمامە گومەزی هەبوو لە شێوەی حەمامی شارەکان بوو یان شێوەیەکی دیکە بوو نازانم. بەڵە حەمامیان هەبوو بە جیا خۆیان دیاشت. بەس ئێمە من نەچوومەتە ناو حەمامەکە بزانم گومەزی هەبوو یا دیار بێ. تە نەزانیوە جێگای حەوی حەیوانەکانیان بزن و ئەوانەیان هەبوو بزن. بەڵە بزنیان هەبوو مانگایان هەبوو مەڕ نەبوو. ئەوانە بۆ دۆشێن مەڕیان نەخێن مەڕیان نەبوو. ئەوانە خانوو خانوو بوون دکەوتنە چ لایی خانووە گەورەکە نەکەوە تەنیشتی و دیۆلای شیوەکەوە تقریبان ئەکەوتە بەلای ئەوان چۆمێک لە تەنیشتیان بۆ کەوت نە بڵێن شەرقی ماڵەکەیان. شەرقی ماڵەکە یانە. بەڵێ بەڵێ شی و دکەوتە چ لایی ماڵەکە. شیوەک لە تەنیشتیان ئەوە ڕۆشتە خوارە بڵێن ناوان لە باکووری شەرقی ڕۆژهەڵاتەوە هاتە خوارە تا چۆ لە باکووری ڕۆژهەڵاتەوە. لە باکووری ڕۆژهەڵاتەوە دەقیقەیەک شیوەکە دەکەوتە کوێ؟ ئەکەوتە تەنیشتی ماڵەکەیان لە ڕۆژهەڵاتەوە ڕۆژتە خوارە و بەرەو باشوور و بەرەو ئەوە تقریبەن پێچێکردە بەرەو ڕۆژاوە بەرەو باشوور لە باشوورەوە. هەموو لە کەرپوچ بوو بانەکە دارە ڕا بوو. بەڵێ ئەو وەختە منتەقەی گەرمیان هەموو بانەکانیان پایزان سواغەدا ئیتر هەتا بە هەر دڵۆپەی ناکردێوێ وایە لێک جیانەکردەوەێران و مێران و باگردێن و من گردەی ناوێ هەموو نەگەر ماڵی ئەوان ماڵی هەموو خەڵکەکە سواغەدرا و ئیتر دڵۆپەی ناکە تا بە هەر. یانی قوڕەکەی زۆر قایم بووە یانی بۆ گردێنیان نەبوو. نانە باگردێن نەبوو لە خلاصی و کەش باگردێن نەبوو لە شەرمزێنی لە شوان هیچی نەبوو. بەس یعنی دیارە گلی منطقی شاخەکان ناسکە یە گەرمیان بە قووەتە. ها بەڵێ شاخەکان بەفر و زوخم هەڵێتە چێنێ بەس یەوان نە. جوانە ئەو مولاحەزەیە جوانە بەفر و سەرما هەلدەتەکێنە لە گەرمیان وانە هەر سواغ بدە پاییزی سواغ بدە ئیتر زستان تێک ناچ و دلوپە ناکە. نەخێ هیچ مشکلت بۆ دروست نابێت نە بارانە بێ و نە دڵۆپا بیش دێنە. ئەی دارە ڕاکان لەکوێیان دێنا ئەچ هەمی خۆیان هەبوو کڵا خۆت
او چمی خلک اوختو اچو برو کرکو هموی او چ مدرسان بو سپیداری تیا بو دربی تیا بو ابردرا بر بو بغداد بو فروشتن بو موصل اتر او همو دار خو دار یعنی ابو منطقه شوان منطقه لا منطقه شوان مثلا او چمی خاصه یا او بردمی تومارو او انا لای پاپیلا لای جانقز د منطقه خلی بگو چیپیان اسماعیل بجو او همو چمو داری خو انا بو آه چمو داری خو انا بو جا دارکان وقت دبرین به چمکه داده ای بردن دارکان او چم او دم هوا دائما امبرو بری دار بو لبهاران دارکان انا بریو پاش انا کر ادی کی خانوی ام کر دار را بیا کر دو حسیر و قامیش یعنی خصه سر بزوری قامیش بو زمان حسیر کم بو انزال سر او خور پست یعنی کر باشه جوانا اگر بدار برده با نفروشت بان هر یک سر لده یک لولاخ ده کردن ده یان برده نکرکوکو یان شون نه هر او زمانی که ایمه ببینمانده و همه سر شده یا سهره او با پیکاب باری نکرد با پیکاب باری ایم برده میدانی کرکو در میدانه که چند پیکاب اموی که امونو که ایم فروشت لو یک باری کرد با بخا و باری کرد با موسیقی زور جوانه زور جوانه استا شیوهی هندسه خانوکه منزانی که چون بوا بله حصاره که گوره بوا چار دوری هوده بوا و لگل هو تکیه و لگل هوده میوانان دیوان خانه که بله که حلاوه حسن دله دیوان خانه که جگای صد کسی تعداد بو بله بله احا وستا به نایکان تا نزانی که نه نه والا والا من هی خانوی سرگلو و شدالو و توبزاوا و کلکس اق او به نایک هاتو لهین درستی کردو لبانه و هاتو نای وستا عبدالله با که درستی کردو بلا هی اوه نزانه اول بردی درست کردوه نه اشتادالش همی قربو همی خشتی قربو واح خشتی قربو شکلا متر یکو بیس سمتین پل بودی وارکی متر و بیس خشتی لخشتی قربو یعنی لبرد نبوا نه نه اشتادالای سرگلوی توبزاوای کلکسناق او وسته همی بخشتیش خور کرده بو بلا هم خشتی شی با قوت حتا انفالکان بو که تیکسو اتر او هجنه او خانوانه هر ما بو خامن یه سرگلو گرتو همو برد بونه دیواره نه نه خانوی مالی که رزا خشتی قربو او کل کس ما قیشر و هر عینیشت دی تو بزاوا عینیشت باشه باشه زور زور سپاس شانين لسر معلومات شيخ محمود هربجي زور سپاس ام ملاحظاتنا همو لياداشت خود دا بنوسا بله باش امش موضوعك شيوي خانوي حمصور چون بوا بله دا باشا باش بخير بچي بخير بچي خو حفيظ عبد الرقيب يوسف